خۆت بپارێزە لە ئاهی دڵبریندارانی شەو، نەک خودا ناکەردە گیرا بێ دوعای ناڵانی شەو. یاوەر و یار و ئەنیسم ئاه و ئەشتی حەسرەتە، ئافەرین ئەی بارەکەڵڵا دیدەی گریانی شەو. ئەشتی حەسرەت لازمی جەمعی سیابەختانە هەر، شەونمی سوبحە دەلیلی قەتری موژگانی شەو. هەر کە ڕووی تۆی دی ئیرادەی بەیعەتی کرد ئافتاب، توڕەی موشتینی تازەی کردەوە ئیمانی شەو. خەد ئەگەرچی هێرشی هێناوەتە سەر ڕوومەتت، حازرە ئەم ڕۆژە بۆ شکستی شانی شەو. دڵ ئەبێتە قەترەیە خوێن و لە دیدەم سەر ئەکا، هەر کە ڕابوورێ بە دڵما سوحبەتی جارانی شەو. منتەهای ئەم زوڵمەتی هیجرانە ڕۆژی وەسڵە بێ، ئاخری نووری شەفەق ئەڕژێ لە هەر دامانی شەو. نووری لەم پێچ و خەمی زوڵفە نەجات زەحمەتە، سەخی تەبعان مەحاڵە ڕوخسەتی میوانی شەو.